have. خوشویستی با بالندکان دگرت و با سردمی مندالی. بله، یه جنده زنی بسیاریه. اما جوایل کردو مندالکانیشی هوگری بالندکان بکت. اما انا کوکتیلن بسکی کوکتیلن ام دودانه بسکیه. اما انا سرطان، اما انا تمنیان نزیکی بیش پینز روژه ام دوانه. زیاتر لە 10 ساڵە لە بازاری باڵندە فرۆشەکان باڵندەی جۆراو جۆر بەخێو دەکاو دەیان فرۆشێت. هەر باڵندەیەکی دوکانەکەشی دەنگێکی تایبەت دەردەکات. باڵندە بەخێوکردن شتێکی زۆر زۆر خۆشە، بە تایبەتی کە تەیرێکی ئاواد هەبێ لە ماڵەوە ماڵی بێ. ئەمە بەڕاستی هیوایەتێکە، خولیایەکە، شتێکی زۆر زۆر خۆشە. ئێستا ئەم دو سێ ساڵە بە تایبەتی خەڵک زۆر ڕووی کردوتە ئەم ئیشەوە، ئەم کارەوە، تەیری هەبێ ماڵی بێ لە ناو ماڵە. بە نسبەت خۆمەوە ئەمە هیوایەتێکی مناڵیە، ئەوە زۆر زۆر دەمێکە تەیر بەخێوەکەم لە مناڵیەوەی تر هەر خەریکی ئەم تەیر بەخێوکردنە بووین. بەخێوکردنی پشیلەش ماوەی چەند ساڵێکە خواستی زیاتری هاوڵاتیانی لەسرە. زۆرێک لەو پشیلانەی دەفرۆشرێت لە دەرەوەی هەرمی کوردستان هاورد دەکراون. ئەم جۆرانەی لەم دوکانە هەن پشیلەی خۆماڵین و بەهۆی ڕەنگی توگەکەیان خواستی زیاتری لەسرە. زۆر بەی خەڵک ئێستا ئاگادارم یعنی ئەبێ پشیلەیەکی هەبێ، یان ئێمە ئیشی سەگ ناکەین بەڕاستی، بەڵام ئاگامێتی ئەو زیاتریش خەڵک زیاتر حەزی لێتی و تەنها بەس بۆ خۆشیەکە، یعنی نازانمکو ئەوی کە پێی خۆشە یعنی هەی بێ لە ماڵەوە. پشیلەش تۆزێک حەنینە و زۆر هێواش و خۆی یعنی زۆر خۆی خۆشەویستەکە لای خەڵک. بەسەراحەت هەر ئەوەیە جینا، هیچ وەکو ئیسفادە، هیچ ئیسفادەیەکی نییە بۆ ئەو کەسەی کە ڕای ئەگرێت. زۆرێک لەوانەی لەناو بازاڕی باڵندە فرۆشەکانی شاری سلێمانی کار دەکەن پیشەکەیان وەک ئارەزوویەکی تایبەت بۆ جیهانی باڵندە و ئاژەڵە ماڵیەکان سەیر دەکەن. بازارەکە لەگەڵ ئەوەی چەندین باڵندەی ڕەنگاوڕەنگ و جیاوازی تێدایە، لەگەڵیشیدا چەندین یاری و کەرستەی تایبەت بە باڵندە و ئاژەڵە ماڵیەکان لە بازارەکەدا دەست دەکەوێت. دالیا کەمال، کوردستان 24، سلێمانی.